ماویەکە هەرێمی کوردستان زیاتر لە جاران کەوتۆتە ژێر هێرش و بردمانەکانی وڵاتان و مەترسی لەسەر ئاسایشی هاوڵاتیان لە باشووری کوردستان دروست بووە. ئەگەر جاران سنوورەکان تۆباران بکرانایە، ئێستا بە ئاشکرا موشک بە ئاسمانی شارەکاندا گوزەر دەکات و تەقینەوە و هەوڵی تیرۆرکردن زیادی کردووە. ئەوە تا ئێران تۆبارانەکە، تورکیا تۆبارانەکە، تورکیایە یانی بە ئارەزی خۆیانە لەبەرەوە نە عێراق نە هەرێمی کوردستان سەروەریان نییە بۆ خۆکارەکە شەگرێتەوە بۆی کام دەسەڵاتە لە ڕاستیە. وەکو بازرگانێک قازانجی لەگەڵ کیابێ لێ بێدەنگەوە من لە 150 خاکمان ئێستا لەلایەن عەرەبەوە داگیر کراوە، بەڵام بێدەنگیان لێ کردووە و تەنها چەند شارێک ماوە بەدەستمانەوە. ئەگەر نا ئێستا ئێرانیش و تورکیا هەر وڵاتێکی تر باوەڕ بە لەگی لە وڵات ئەفریقیانەوە بێتوانێت ئێستا کە هەرێمی کوردستان داگیر کات، چونکو کاریان کردووە. خەڵکی کوردستان گرفتەکە ئەوەیە، یانی ئامادە نییە بەرگری بکات لە پێناوی ئەمانەیە. ئێستا ئەگەر ئەمانە نەمێنن، خەڵکی کوردستان بە دڵنیاوە، بە خوێن و بە گیان، بە ماڵ، بە هەموو شتێک یانی بەرگریەکەن لە مقاو خەڵکە. پێشتر ئێمە تاقیکردنەوەمان هەیە بینیمانە کە خەڵکی کوردستان چۆن ڕاپەڕیوین دژی دەسەڵاتی سیستەمی باس و بەشێک لە چاودێران دەڵێن دەسەڵاتدارانی هەرێم سەر ڕای ئەوەی بە بەرچاویانەوە سنوور بەزاندنی وڵاتان دەبین و ڕووداوی تەقینەوە و کوشتن هەیە کە چی دەنگیان لێوە نایەت، تەنانەت بە بەیاننامەیەکیش بەرپەرش نادرێتەوە. ئەوە وای کردووە هاوڵاتیان هەست بە مەترسی زیاتر بکەن لەسەر سەر و ماڵیان. ئێستا دەبینین ئەم هێرشانە وای کردووە کە زۆر بە ئازادانە دەکرێت و دەستدرێژەکان گەشتۆتە ئاستێک ئێستا خەڵک تیرۆر دەکرێت لە شارەکاندا. ئەمە ئەگەری ئەوەی هەیە هەماهەنگی بێت لە نێوان لایەنە سیاسیەکان لەگەڵ دەوڵەتی تورکیادا بۆ قڕکردن و لەناوبردن و سەرکوتکردن و بێدەنگکردنی جەماوەر و کۆمەڵگەی باشووری کوردستان کە ناڕازیە بەو دەستدرێژی و ستەمکاریانەدا. بۆیە لێرەدا بەڕاستی خاڵک ئەوێ بێت هەڵوێستێکی جددی هەبێت لەسەر ئەوەی کە ڕێگە لەو هەژمونە سیاسی و سەربازیە بگرین کە ئێستا ڕوبەڕووی هەرمی کوردستان بۆتەوە. هەرچەندە بەردەوام لەلایەن وڵاتانەوە پێشێلی سیادەی هەرێم و عێراق دەکرێت، بەڵام تا ئێستا لە ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی سکاڵای یاسایی تۆمار نەکراو. پەرلەمانی کوردستانیش کەمترین جار قسەی لەسەر ئەو پێشەلکاریانە کردووە کە وڵاتان دەرحەق بە خاک و ئاسمانی هەرێم ئەنجامی دەدەن و ساڵ لە دوای ساڵیش قەبارەی پێشەلکاری و دەستدرێژی وڵاتانی دراوسێ بۆ سەر سیادەی هەرێم ڕوو لە زیادبوونە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.